راپۆرتەکە لە سەرەتای هەفتەی داهاتوو ڕەوانەی پەرلەمانی کوردستان دەکرێت بە شێوازێکی فەرمی. و ئەم راپۆرتە بەس بۆ بەرچاوڕوونی بەڕێزان ئەندامانی پەرلەمانە. ئێمە دەزانین تا ئێستا بە پێی ئەوەی کە لە تۆماری بایۆمەتری هەیە ملیۆن و دووسەد هزار کەس سوودمەندن لە بودجەی گشتی. پێداچوونەوە بە گشت ئەم لیستانە و ئەم فایلانە دەکرێت، ئەوەی کە دەست پێکراوە بە فعلی زیاتر فەرمانبەرانە، زیاتر لە 200 هزار فایل پێداچوونەوەی بۆ کراوە و وردبینی تیاکراوە و لیستی خانە نشینان بە تایبەت پلە باڵاکان جگە لە لژنەی تایبەت لەسەر پرسی زیندانیانی سیاسی و وەزارەتی شەهیدانیش بە هەمان شێوە ئێستا سیستەمێکی تەواوی داناوە و فۆرمی تەواوی ئامادە کردووە بۆ ئەوەی کە تەوحیدی فۆرمی شەهیدان بکەن و ئەوانەی کە وەکو وارسی شەهید تۆمار کراون.